دایکی دیکە و گروپی نابۆ توندوتیژی دژبژنان لە گرتنەوەیەکدا داوایان کرد کار بۆ بنبڕکردن یاخود کەمکردنەوەی ئەو دیاردەیە بکرێت. لا ڕۆژی جیهانی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژبژنان وڵاتانی جیهان ئەو یادە بە شێوە جۆراجۆر دەکەنەوە لەو چوارچێوەیدا لقی کەرکووکی سەندیکای هونەرمەندانی کوردستان پێشانگایەکی هاوبەشی بۆ چواردە خانمی شێوەکاری شارەکە کردەوە و چەندین وێنە و تابلۆش کە گزارشتیان لە توندوتیژی دژبژنان دەکرد لەو پێشانگایەدا نمایش کرا. بەشداریمان کرد لەم پێشانگایە پێشانگای شێوەکاری تابلۆکانشمان زۆری لەسەر توندوتیژی دژبژنانە تایبەت باباتەکەیە لەبەر ئەوەی بەعام یعنی هەموو جیهانە و بەتایبەتی بڵێن لە عێراقیش توندوتیژی زۆر زۆرە کرێ بەرامبەر ژنان فئێمە وەکو شاری کەرکووک بەدەر نین لە خەڵکەکانی کە هەستاین ئەم پێشانگایمان کردەوە بۆ ئەوەی یعنی داواکاری کەوە ئەم دوو توندوتیژیە کەم کرێتەوە بەرامبەر ژنان چکە یعنی هەموو دنیا ئەزانێ کەوە ژن چییە. ئەم پێشانگایمان تایبەت کرد زۆر خۆشحاڵم یەکێکم بەشداریم کرد لەم پێشانگایە کە لەسەر توندوتیژیە تیژی ئافرەت هیوادارین ئەم ممارەسەتانە و ئەساری بنەمێنێ لە جیهانماندا. اتوانيم بهرج نوعيك هنرة هين رسم جرافيك نحتة اتواني رفضي او عنفاكين رفضي او عنفاكين تعبير ل هين مشكلة كي ما اكين لبرا او سير اكين او معرضة او اشتجوانا كان او هين او قلة جوانا كان هين او تابلوانا تعبيري لسر او موضوع كاين بس فرشي لو هنر من داناكم كام تابلو جواناني ان كشاوا تابلو كانج زربي امجبا تندتيجي افتانكات دسخوشي انكم لەلایەکی دیکەەوە گروپی نابۆ توندوتیژی دژبژنان لە کەرکۆک گرتنەوەیەکی ناڕەزایان لە بەردەم بینای پارێزگادا ڕێکخست و بە بەرکردنەوەی چەندین دروشم داوایان کرد کار لەسەر بنەبڕکردنی یاخود کەمکردنەوەی توندوتیژی دژبژنان لە نێو کۆمەڵگەی کەرکووکیدا بکرێت. ئەمە داوای ئەوەمان کردووە کە ئاوڕێکی جددی بگرێتەوە لەو ئەو کێشە کۆمەڵایەتیانە کە هەیە کە هەوڵ بدەین لەگەڵ میدیاکانە هەڵمەتێکی گەورە ڕێگ بێخین بۆ نهێشتنی بۆ ئەو زیاتر بۆ کەمکردنەوەی حاڵەتی ئەم توندوتیژیانە زمانی گفتوگۆ بەکاربێت لە بینی ئەندامانی خێزانە. لە ساڵیادی ڕۆژی جیهانی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژبژنان داوا دەکرێت ژنان هاوشێوەی پیاوان مافەکانیان یەکسان و دادپەروەر بێت و چیتر توندوتیژی بەرامبەریان نەکرێت کە بە وتەی ڕێکخراوانی کۆمەڵی مەدەنی توندوتیژی دژبژنان لە عێراق و کوردستان بە گشتی و شاری کەرکووک بەتایبەتی لە هەڵکشاندایە و ڕۆژ لە دوای ڕۆژ ڕێژەکە زیاد دەکات. ئیدارە ئەنجومەنی پارێزگای کەرکووک بڕیاراندا نرخی یەکەم پێری مەلدەهلیەکان بۆ مانگی داهاتوو 5000 دینار بێت و کاتی کارپێکردنیشی لە سەعات 7 بەیانەوە تا 12 شەو بێت. ئەنجومەنی پارێزگای کەرکووک لە دانیشتنی ئاساییدا تیشکیان خستە سەر سەرپێچیکردنی ژمارەیەك لە خاوەن مەلدەهلیەکان.